نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. إيمان داراني خۆشەویست، مامۆستایەکە گەڕێتەوە فەرمێ ڕۆژێکیان برادەرێکم لە دادوەری لێکۆڵینەوە بوو، چووم لە مەجلیسیا دانیشتم بزانم چۆن پرسیار لە تومەتبارەکان ئەکا و چۆن معامەلەیان لەگەڵا ئەکا. ئەڵێ لە مەجلیسەکەیە کە دانیشت بووم کابرایەکیان هێنایە ژوورەوە تومەتبار بوو بە کوشتنی ناحەق. ئەڵێ کابرا دەمچاوی ڕەش بووبووەوە، خەم دایگرت بوو، زۆر بێتاقەت بوو، نەی ئەتوانی قسە بکە لە خەمباریە. هەر لەو مەجلیسەیە دانیشت بووم تۆزێکی پێچوو گەنجێک کاتە ژوورەوە، دەمچاوی ئەدرەوشایەوە پێکەنی، بەدەم پێکەنینەوە ئامێرێک کە دادوەرەکە پێیدا بوو بۆی چاک بکە، هێنایدایە دەستی دادوەرەوە وتی چاکم کردووە و بە چاکترین شێوە، و ئیتر بەسەر بەرزی و بۆکو بەدەمی ئیبتیسامە و زەردەخەنەوە دەرچووە دەرەوە. منیش زۆر سەرم سوڕما لەو کابرایە کە حاڵی چۆنە لە بەردەم دادوەرێکی ئەم دنیایەیە لەگەڵ ئەمی تریان. تەماشای ئەم دوو کەسە بکە، ئەمیان کەسێکی کوشتووە، تاوانێکی کردووە، بۆیە حاڵی بەم شێوەیە کە ئەیبینین ڕەش هەڵهاتووە، خەم دایگرتووە، ئەڵێ ئەم دنیایە هەمووی بەسەریەوەیە. بەڵام ئەمی تریان چونکە کەسێکی دەستپاکە و بە عەرەقی ناوچاوانی خۆی ڕزقی خۆی دەرەکا، بۆیە سەربەرزە و هیچ ترسێکی نییە لە دادوەرەکە، و دێ بە ئەو پەڕی سەربەرزیەوە ئامێرەکەی تەسلیم ئەکاتەوە. خۆشەویستەکانم، ئەو کەسانەی چاکەکار بن لە دنیا و لە ڕۆژی قیامەتیشە حاڵیان وەکو ئەوە ئەبێکە، وەکو ئەو گەنجەی کە بەدەمچاوێکی دراوشاوەوە هاتە ژوورەوە. بەڵام ئەوانەشی کە تاوانبار بن وەکو کابرای بکوژەکە ئەبن. خوای تەعالا لە قورئانی پیرۆزە لە سوورەتی یونسە ئایەتی 26 ئەفەرمێ: للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون. بڕاستی ئەو کەسانەی کە چاکەکارن چاکەیان بەرامبەر ئەکرێ و زیاتریش لەوە. هەر کەسێک چاکەکار بێ لە قیامەتە بە چاکە پاداشت ئەدرێتەوە و زیاتریش. ئەوان دەمچاویان ڕەش داناگیرێ لە ڕۆژی قیامەتە، عنی ڕوو ڕەش نابن لە بەردەمی دیوانی خوای پەروەردگارە. هیچ سەرشۆڕی و دڵتەنگیەکیان پێوە دیار نییە. بەڕاستی ئەوانە جێگەیان بەهەشتە و بە هەتاهەتایی تایە ئەمێننەوە. هەر کەسێک چاکەکار بێ بە چاکە پاداشت دەدرێتەوە، هەر کەسێکیش خراپەکار بێ بە خراپە پاداشت دەدرێتەوە. خوای تەعالا لە سوورەتی الرەحمانە ئایەتی 60 ئەفەرمێ: هەل جەزاء الإحسان إلا الإحسان. ئایا پاداشتی چاکە هەر چاکە نییە؟ لە لای باشترین دادوەر، لە لای ئەو کەسەی کە بە هیچ شێوەیەک زوڵم ناکاو لە محکەمە و دادگای ئەوە زوڵم حرامە و قەدەغەیە.
چاکەکاران لە دنیایشا خوای پەروەردگار پاداشتیان نەداتەوە پێش ڕۆژی قیامەت. خوای تەعالا ئەفەرمێ والله يحب المحسنين، بەڕاستی چاکەکاران خوا خۆشیانیە ئەوێ، لە خۆشەویستی خوایە ئەژێن. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون، بەڕاستی ئەو کەسانەی کە لەخوا ئەترسن و چاکەکارن خوای پەروەردگار هەردەم لەگەڵیانایە، یارمەتیان ئەدا، سەرکەوتویان ئەکا، هیدایەتیان ئەدا و ڕێنماییان ئەکا. إن رحمة الله قريب من المحسنين، بەڕاستی ڕەحمەتی خوا نزیکە لەو کەسانەوە کە چاکەکارن. چاکەکاران لە خواوە نزیکن، لە خواوە نزیکن بەڕێزان. هەر لە ژیانی دنیاە سێنگیان فراوانە دایم، دڵیان مرتاحە، خەم و پەژارەیان نییە، دەرونیان ئاسوودەیە، بەختەوەرن لە ژیانی دنیا بەوەی خوای پەروەردگار بار و ناڕەحەتیەکانی دنیایان لەسەر سووک ئەکات. خۆشەویستەکانم، هەمومان لە ژیانی دنیا ئیمتیحانەکرێین، موسڵمان و کافر، چاکەکار و خراپەکار، هەمومان تاقی ئەکرێینەوە. چاکەکاران معنای ئەوە نییە لە دنیا خوا تاقییان ناکاتەوە، خوا تاقییان ئەکاتەوە، بەڵام خوا بارەکانیان لەسەر سووک ئەکا. ئیمامی عومەر دائیم ئەیفەرموو خوایە من داوات لێ ناکەم بارەکەم سووک بکەی، داوات لێ ناکەم بارەکەم سووک بکەی، بەڵکو داوات لێ ئەەکەم پشتم قایم کەی بۆ ئەوەی هەر بارێک بخەیتە سەری بتوانم هەڵی بگرم. یعنی ئێمەش هەر بار هەڵەگرین، با چاکەکاریش بین، هەر وەکو خراپەکارەکان بارەخرێتە سەرشانی ئێمە، بەڵکو لەوانەیە بارەکە ئێمە قورستریش بێ، بەڵام خوای پەروەردگار بە ئیزنی خۆی پشتمان قایمەکە بۆ ئەوەی بتوانین بەرگەی ئەو بارانە بگرین. لەسەرمان ئاسانێکە، لەسەرمان سووکێکە. ئێمەش مناڵمان هەیە، خێزانمان هەیە، خزم و کەسوکارمان هەیە. خوای تەعالا ڕەحمت پێیەکە ئەگەر چاکەکار بی، خوای تەعالا مناڵەکەت هیدایەتەدا، ڕێنماییت ئەکا، ئامۆژگاریکردن زوو وەرئەگرێ، زۆر ماندووت ناکە لە ژیانی دنیا، زۆر هیلاکت ناکە، بەرامبەر بە چاکە خوای تەعالا پاداشتی چاکت ئەداتەوە. للذين أحسنوا في هذه الدنيا حسنة، خوای تەعالا لە سورەتی النحل ئەفەرمێ ئاەتی 30 للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين. يعني ئەو کەسانەی چاکەکار بن هەر لە دنیا خوای تەعالا چاکەیان بۆکە، بەڵام پاداشتی ئاخرەت و قیامەت بەڕاستی گەورەترە، چاکترە، چونکە ئەمەی دنیا باقی نییە. خۆشەویستەکانم، چەندیە بژێی بۆ خوای تەعالا ئەگەر مخەیەرت کە بژێی، بڕۆ بژێ تەمەن بکە، خۆت حەز لە مردن ئەەکەی، ئەگەیتە حەدێ خۆت حەز لە مردن ئەەکەی، تەمەنت لە 80 تێپەڕی کردیە سەرەوە، هیچ لەزەتێ لە دنیا نابینی، خۆت حەز لە مردن ئەەکەی. ژیانی دنیا زۆر کەمە خۆشەویستەکانم لە چاو قیامەتە، بەڵام ئەوەی قیامەت و ئەوەی بەهەشت ئەگەر خوا بیکا بە نەسیبمان زۆر زۆر گەورەیە، بەڕاستی زۆر خەیرترە، زۆر چاکترە، چونکە دائیمە. خۆشەویستەکانم، خوای تەعالا فەرمێ للذين أحسنوا الحسنى وزيادة، ئەوانەی کە چاکەکارن لە قیامەتە خوای تەعالا پاداشتیان بە چاکە ئەداتەوە، بە حوسنا وەزیادەش، و ئەوانە لە ڕۆژی قیامەتە ڕووسپین، ڕووڕەش نین، غەمبار نین، بەڵکو زۆر دڵیان خۆشە، چونکە ئەزانن چیان کردووە، ئەزانن چیان پێشی خۆیان خستووە. لەم ئاەتە کە خوای تەعالا ئەفەرمێ للذين أحسنوا الحسنى، زانایان ئەفەرمن حوسنا یعنی بەهەشت. بۆیە خوای تەعالا ناوی ناوە حوسنا، یعنی بەهەشتی ناوە حوسنا، چونکە ئەممەنە نیعمەتەکانی خۆشن، ئەممەنە جوانن، ئەممەنە خوای تەعالا ڕازاندوێتەوەی، بۆیە خوای تەعالا بە حوسنا ناوی بردووە، چونکە خوای تەعالا شتێلێکی بۆ ئێمە ئامادە کردووە لەوێ، وەکو پێغەمبەر ئەفەرمێ صلى الله عليه وسلم، ئەفەرمێ قال الله تبارك وتعالى، خوای تەعالا ئەفەرمێ
أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. ئەوەی من ئامادەم کردو بە ئیمانداران بەڕاستی شتالێکە، یعنی بۆ کەسە چاکەکان شتێلێکە بە هیچ شێوازێ چاوان نەیبینیوە، چاوان لەم دنیاە شتی وای قەت نەبینیوە و هەرگیز نەتیش بیستووە، هیچ کەسێ نەیبیستووە و هەرگیز بە خوتورەی دڵیشتا نەهاتووە. خوای تەعالا شتێلێکی وای بۆ ئیمانداران ئامادە کردووە. خوای تەعالا فەرمێ مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا. سورة الرعد. خوای تەعالا فەرمێ نمونەی ئەو بەهشتەی کە خوای تەعالا وعدی داوە بە ئیمانداران و بە چاکەکاران و بە خۆپارێزەران، ئەفەرمێ ئەو بەژێریان ڕێەکە بەهشتانێکە قەت وێنەی نییە، قەت وێنەی نییە، خواردنەکەی دائیمیە، وەکو هیچ دنیا نییە هەر وەرزێک و جۆرێک لە خواردن هەبێ، خوشیەکەی دائیمە. خۆشەویستەکانم وەکو ڕەسوڵ الله لە حەدیثێکە ئەفەرمێ یونادی منادین لە ڕۆژی قیامەتە بانگدەرێک بانگەکە دوای ئەوەی کە ئەهلی بەهشت ئەچنە بەهشتەوە و ئەهلی جەهەنم ئەچنە جەهەنمەوە، بانگدەرێک بانگەکە ئەفەرمێ إن لكم أن تصحوا فلا تسقموا أبدا. لناو بهشتا بحردمي بحميشي تندرستن اترنا خوشي قتنا بينن. وإن لكم أن تحيوا فلا تموتوا أبدا. وبهتاهتاي أجينوا اتر مردن ناميني جيانك أبدية. وأن لكم أن تشبوا فلا تهرموا أبدا. وبحتاهتايو هميشي جنجن حرجيس بيرنابن. وإن لكم أن تنعموا فلا تيأسوا أبدا. وبردوام لخوشية أجين حرجيس بأميدي وناخوشي نابينا. خوش يسكانم دنيا چن خوش بي دائمتو أترسي بمري، دنيا چن خوش بي نخوشيكان دين ناخوشيكا، دنيا چن خوش بي فقيري وهجاري بردوام على برچاوتا أترسي فقير بكوي. أجر پاشای هەموو دنیا بیوەکو پێغەمبەرە فەرمێ صلی الله عليه وسلم حەزەکەی دنیایەکی کەشت هەبێ لەبەرەوەی ئەترسی لە دەست دەرچێ. بەڵام نەعیمەکانی بەهەشت هەتاهەتاییە، قەت لە دەست ناچێ و مردنیش لەوێ نییە و پیرێتیش نییە و نەخۆشیش نییە. خۆشەویستەکانم یعنی بەڕاستی ئەوەی کە بتەوێت لە بەهەشتا خوای تەعالا پێتێدا، وەکو خوای تەعالا ئەفەرمێ لهم ما يشاءون فيها ولدينا مزيد. اوي حزي ليكي اوي اتوي لوي دستكوي خوي تعالى بيتيدا ولوش زياترك حزي ليكي لوش كخوت حزي ليكي لوش زياتر لوش زياتر زانايان افرمن زياترك اوي كخوي تعالى افرمي وجوه يومئذ ناظرة، وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. أفرمي دم چاوانيك لو الرجاء قشاون چونك تماشاي پروردگاريان أكن. لحديثاتو پیغمبري خوا أفرمي صلى الله عليه وسلم أفرمي أو زياديك لسرتاو بيني من وأوشي كخواي تعالى أفرمي مزيد، يعني أفرمي تشاكو زياتريش. أفرمي پیغمبر أفرمي صلى الله عليه وسلم حديثك صهيب الرومي يجرته إمامي مسلم لا جمارة سطو هشتاويك أفرمي أجر أهلي بهشت شون بهشتوا وأهلي جهنميش طبعا شون جهنم وأخوي تعالى بأهلي بهشت أفرمي دواي أوهم نعمتيك أخوة بيانا دا أفرمي أتانيوش تيزياتر تان بي بدم أوان إن شاء الله أخوة أميكا تو بيامان الداوة بس إيتر تو رومانت نوراني كرد، تۆ پیرەکانت گەنج کردەوە، تۆ ناشرینەکانت جوان کردەوە، کەم ئەندامەکانت ساخ کردەوە، ئەوەی کە پیرە گەنجە بێتەوە هەمووی تەمەنی 30 تا ئەلەو بەینەیە، ئیتر زیاتر نییە، بە هیچ شێوەیەک پیری نییە لەوێ، لە تەمەنیەکە کە لوتکەی خۆشیەکانە تەمەنت وا ئەبێ. ئەفەرمن خوایە ئیتر ئێمە چیمان لە تۆ ئەوێ، تۆ لە جەهەنم نەجاتت داین، خسمانتە ئەم نیعمەتەوە، ئیتر چی هەیە لەمە خۆشتر؟
چی هەیە لەمە زیاتر؟ خوای تەعالا حیجاب لەسەر خۆی لا ئەباو خوای تەعالا ئەبینن. ئەوە خۆشترین خۆشەکانی بەهەشتن کە هەرچی خۆشیەکان هەیە لەبیر دەچێتەوە کاتێەوە ئەبینن. هەندێک لە زانایان ئەفەرمن وەکو لە هەندێک لە ئاثارە هاتووە ئەفەرمن کاتێک کە ئینسان خوا ئەبینێ لە خۆشیە 50,000 ساڵ لە نەشوەت و لە خۆشیە ئەژێ. یعنی حاڵەتێکە ئیتر قەت لەزەت یاکە جار بینن 50,000 ساڵ ئەو بینینە و چێژی ئەو بینینە لە بیری ناچێتەوە ئینسان. ئەم هەموو نیعمەتە خوای تەعالا داوێتی بەو کەسانەی کە چاکەکارن. ئیمامی ابن ڕەجەب ئەفەرمێ ئەمە هەل جەزاء الإحسان إلا الإحسانە، پاداشتی چاکە بە چاکە، چونکە ئەوان لە دنیا هەستیان بە دیتنی خوا کرد. ئەوان لە دنیا ئێمە لە پێناسەی ئیحسانە پێنج وتار پێش ئێسە باسی ئەوەمان کرد کەوا وتمان ئیحسان ئەوەیە واخوا بپەرسی کە ئەنەوە ئەیبینی. یعنی دائما حەست کەی بە مراقبەی خوا بە چاودێری خوا وەکو چۆن بڵێ کامێرەیەک بەسەرتەوەیە لە هەموو حاڵەتێکە لە هەموو حاڵوبارێکە ئەدبینێ مادام وایتە دەی لەوێ خوای تەعالا پاداشتەکەت بە چی ئەداتەوە؟ بە دیتنی خوای پەروەردگار لە بەهەشتا کە خۆشترین نیعمەتەکانە بەڕاستی. ئیتر بەهەشت پاداشتی ئەو کەسانەیە خوا پەنامان بدا و عەکسەکەشی پاداشتی خراپەکارانە. خوایە بە خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحمان پێ بکەی، هیدایەتمان بدەی، نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە، دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی. یا ڕەبی خوایە بەهەشت بە نصیبمان بکەی، یا ڕەبی خوایە خۆشیەکانی ناو بەهەشت بە نصیبمان بکەی، یا ڕەبی خوایە لە لەزەتی دیتنی خۆت بێبەشمان نەکەی یا ڕەب العالەمین، یا ڕەبی خوایە لە لەزەتی دیتنی پێغەمبەرەکەت بێبەشمان نەکەی یا ڕەب العالەمین. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت شیفای نەخۆشەکانمان بدەی، بە تایبەت ئەوانەی کە داوای دوعای خێریان لێ کردوین. یا ڕەبی ڕەحم بە مردووی هەموو لایەکمان بکەی، یا ڕەبی خوایە ماڵ و مناڵمان ساڵح بکەی، یا ڕەبی ڕەحم بە دایک و باوکمان بکەی، ڕەحم بە خێزانەکانمان بکەی یا ڕەب العالەمین و هیدایەتیان بدەی. یا ڕەبی خوایە دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی. یا ڕەبی خوایە هەندێک کەس داوای دوعای خێری لێ کردوین، یا ڕەبی خوایە ئەوەی لە دڵیان نایە و ئەوەی داوایان کردو خوایە بە نصیبیان بکەی، هەرچی چاکە هەیە بە نصیبیان بکەی، لە خراپەکان بە دووریان بگری یا ڕەب العالەمین. خوایە کوردستان لە بەڵاو مصیبەت بە دوور بگری، خۆشی و هەرزانی تیا بەرقرار بکەی، دوورمان خەیتەوە لە قات و قڕی و گرانی یا ڕەب العالەمین. ئامین ئامین. آمين آمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. خوشي سكانم وتمان پاداشتي أهل إيمان وشاككاران لبهشتا أوهم نعمتيك خوي تعالى بياني آماده كردوا ولا سروا شوا زیادە کەش دیتنی پەروەردگارە. بەڵام ئەوانەی کە کافرن خوای تەعالا ئەفەرمێ کەلا ئینەهم عن ربهم يومئذ لمحجوبون. سورەتی مطففین ئاەتی 15. ناڕەحەتترین ناڕەحەتیەکانی ئەهلی جەهەنم جگەل لەو ئاگرە سوتێنەرە و جگەل لەو ناڕەحەتیە هەتایە ئەوەیە کە لە دیتنی پەروەردگار مەحروم ئەبن. خوا پەنامان بدە. ئەوە ناخۆشترین ناخۆشیەکانە لە پاداشتی ئەوەی کە ئەوان هەستیان بە مراقبەی خوا نەئەکرد، هەرچی نەشێ لە خراپەکاری ئەیان کرد. خۆشەویستەکانم بەڕێزێک ئەیگەڕێتەوە کە ڕئیسی جالیەی ئیسلامیە لە ئەمریکا ئەڵێ لە کاتی فەزیحەکەی کلینتن ڕئیسی ئەمریکا کە فەزیحەکەی لەگەڵ ئەو کچەیە کە ناوی مۆنیکا بوو، فەزیحەیەکی گەورە ڕوویدا کە ئەو کاری خراپەی لەگەڵا کردبوو. ئەڵێ دوای ئەوەی کە هەموو شتەکان کەشف بوو دادگا ئیسپاتی کرد لەسەری، ئەڵێ پیاوانی ئاینی بان کرد، ئەوان بەهینی ئەوان ئەڵێن پیاوانی ئاینی. ئەڵێ ئێمەشیان بان کرد، ئەڵێ منیش تایە بووم. ئەڵێ ئەم کلنتنە کە ڕئیسی ئەمریکایە، ئەمریکاش
بە تایبەت ئەو کاتە زەعیمی هەموو دنیا بوو، گەورەی هەموو دنیا بوو، ئیتر خۆی بە تاک ئەزانی، وای ئەزانی بەس ئەو هەیە. ئەمجا سەرۆکی ئەو وڵاتەش پیاوی یەکەمی ئەو وڵاتە کلنتن ئەڵێ کاتی هات دوای دووسێ قسە و ئەڵێ دەستی کرد بە گریان. ئەم زەلامە سیرکەن، ینی خراپە چی بە ئینسانەکە؟ زەلامێک لەو مستەوایە دەستی کرد بە گریان و وتی من داوای لێبوردن ئەەکەم، توخوا لێم ببورن، توخوا لێم ببورن. دووسێ جار دووبارەی کردەوە، توخوا داوا ئەەکەم خێزانەکەم لێم ببورێ، داوا ئەەکەم کچەکەم لێم ببورێ. ئەڵێ منیش زۆر عەجایبم هات دڵخۆم، وتم سوبحان الله سوبحان الله، چاکە جاری وا هەیە چه عزەتێک ئەدا بە ئینسان، خراپەش چۆن ئینسان زەلیلەکە. لا حول ولا قوة إلا بالله. خۆشەویستەکانم کاتێک گوناحەکەی بیر لەو لەحەزاتە بکەوە کە ئەگەر لە دنیایش خوا سترت بکا، بیرکەرەوە لە ڕۆژی قیامەتە چەند زەلیلی، چەند ڕوڕەشی. بیرکەرەوە کە لەبەر خاتری ڕەشوەیەک، لەبەر خاتری موچەیەکی کەم، لەبەر خاتر هەنیەشت چۆن خۆت زەلیلەکەی، لەبەر خاتری لەزەتێکی کەم و چێژێکی کەم چۆن خۆت زەلیلەکەی. لا حول ولا قوة إلا بالله. هەر ئەگەر بەس بیر لەو لەحەزاتانە بکەیتەوە زۆر خۆتەگریتەوە لە خراپەکاری و هەوڵ ئەدەی دەسەکەی بە چاکەکاری.